Rêberên Rûsya, Îran û Tirkiya li Tehranê danûstandinan li ser paşeroja Idliba Sûrî dikin. Kontrola Kongresê di hilbijartinên demê nîvê de xema Amerîkiyan e. Û Krîstiyanên vegeriyayên malên xwe li Mûsilê gazinda nebûna xizmetên giştî dikin. Silav û rêz û hîviyên dema xweş digel Kurd Connection ji Dengê Amerîka li Washington. لە منیشەوە درودی گەرم، ئومیدەوارم دەمێکی خۆش وەلمان بووەنە سەر. تورکیا و ڕوسیا و ئیران بە کۆبەنەوەی ئەمجارەی تاران ئەمە سێیمین جاریانە کە لە ماوەی کەمتر لە ساڵێکدا کوببنەوە. دیارە کێشەی کۆنترۆڵکردنەوەی ئیدلب و مەترسی گوایە خوێنڕشتنی هاوڵاتیانی سڤیل ناوەڕۆکی کۆبەنەوەکەیانە. هەشت وڵاتێن ئەندامێن نەتەوێن یەکگرتî digel Amerîka bi fermî daxwaza kêmkirina tengeja leşkerî li Idlibê kirin. Di beyannameka fermî de nîgeraniya xwe diyar kirin ku her hêrişeka leşkerî ya berfireh dê gefan li jiyana pitir ji 3 milyon sivîlan biket. Balyoza Amerîka bo Netewên Yekgirtî Nikki Haley dibêjit nîşan hene ku rejîma Sûriye wê çekê kîmyawî li Idlibê bi kar bîne. An Assad regime offensive on Idlib. Hêrişa rejîma Sûriya dijî Idlibê zêdekirina girciyeka neaqilane ye. Heta ku çekê kîmyayî jî bi kar neît. Niha biryar ya Rûsya ye, da rê li tratejiyeka mirovanî li Idlibê bigire. Tevî ku nîşanên li ser niyazên bikaranîna çekê kîmyayî hene, lê Îran û Rûsya derewan dikin derbarê wê yekê ku çekê kîmyayî bi kar dînin. Wezareta Berevaniya Amerîka Pentagon careka dî huşdarî da piştgirên rejîma Sûriye. Peyvdarê Pentagon dibêjitin Rûsya bi piştgirîkirina rejîma Sûriye rastewxwe berpirs e li ser kuştinkariyan û civaka nêvneteweyî bêdeng nabit. That we and the international community. Em û civaka nêvnetewî dê bersiveka guncaw li ser vê kuştinkariyê bidin. Rûsya çi ji berhevkirina piştgiriya asmanî yan ya siyasî rastewxwe berpirs e li ser kuştiyarî û dirindehiya rejîma Sûriyê. Hevdem digel huşdariya Amerîka û Ewropa û kombûna duwê ya civata ewlekariya Netewên Yekgirtî ewa li ser daxwaza Amerîka, serokên Rûsya û Tirkiye gehiştine Tehran bo danûstandinan li ser rewşa Idlibê. Tehran û Moskow berdewam in li ser piştgirîkirina rejîma Sûriye. Peyvdara Wezareta Derve ya Rûsya Maria Zakharova dibêjit, me terorîst kuştin û dê kujîn çi li Idlibê bin yan li her ciheka dî. Û peyvdarê Wezareta Derve ya Îranê got, welatê wî dê berdewam bin li ser piştgirîkirina rejîma Sûriye. Van her du welata berjewendiyên stratejî li Sûriye hene. Şarezayê siyasî Serkîs Kasiciyan dibêjitin ji ber ku Tirkiye ne beşeke ji pêvajoya Cinêv dixwaze cihê xwe li Astana bihêz bikit. The solution of Syrian crisis will be Çareseriya qeyrana Sûriya di çarçova Astana baştirîn çareseriya bo Îran, Rûsya û heta Tirkiye. Ji ber ku Tirkiye ne beşeke ji pêvajoya Cinêv û bi vê çendê Tirkiye dê bîte beşek ji çareseriya Sûriya. Bo Tirkiye têkçûna rewşa niha ya Idlibê çendîn metirsiyan bi xwe vedigirit û ya sereke pêlên niyên penaberan û ji destdana 12 xanên leşkerî di nav Idlibê de. Hêrişa çaverêkiriya hêzên hikûmetê wê çekdarên bi ser Tirkiye ve berew deverên kontrola hêzên Metala Firat bibe. Sam Hêler ji navenda qeyranên nêvneteweyî dibêjitin Tirkiye lawaze û renge Îran û Rûsya qazancê ji lawaziya wê werbigirin. This is a moment where Turkey is vulnerable. Ev ew deme ku Tirkiye tê de lawaz e. Ev renge derfetek bîtin bo Îran û Rûsya qazancê jê werbigirin û hinekê dûr bêxin. Tirkiye keftiye ber metirsiyên aborî. Ez bawer nakim çiş van welatan bixwazin aramiya Tirkiye bi temamî têk biçît. Leşkerê Rûsya piştrast kir ku çendîn hêrişên asmanî dijî bingehên wekû ew dibêje terorîstan kirin. Sedan malbat ji sercem 2.9 milyon sivîlan malên xwe bi cih dihêlin. Serokê Amerîka Donald Trump dibêjitin çavê cîhanê li ser Idlibê ye û Amerîka huşdariya didet û li gor peyvên wî Amerîka dê zor tûre bit eger komkujiyeka dî hate kirin. Xalid Fetah, Dengê Amerîka. And the United States is going to get very angry too. Serok Donald Trump got kesê nenaskirî li pişt gotara ray ya New York Times ku rexneyê li şêweyê rêberatiya wî digire û bi xav û nekarîger bi nav kirî gefaya li ser demokrasiyê. Serok Trump li girseyeka cemawerî li Ostanê Montana diaxift û pêşniyaz kir ku divêtin reporterên rojnameya New York Times diyar bikin ka kî ye di rêveberiya wî de. Ev zimanê xirab li ser serokatiya wî heye. Serokî got jî ew kesên veşartî yên nehilbijartî dijatiya dengderan dikin bi derbaskirina acendeya xwe gefe ne li demokrasiyetê jî. Piraniya mezina karbidestên birêveberiya Trump ji wana wezîrê derve dibêjin ne ew in zanyarî dayne New York Times. Rojname dibêje, nivîskarê gotarê mezina endamekî hikûmetê ye û eger nasnama wî bê eşkerekirin karê wî wê bê rawestandin. دەنگدەرانی ئەمەریکایی لە ماوەی دوو مانگدا دەچنە بنکەکانی دەنگدان بۆ هەڵبژاردنی کانگرسیکی نوێ و بریاردان لەسەر سەرۆکایەتی مشتومڕ لەسەری داناڵد ترامپ. کۆنترۆڵی هەردوو سنات و ئەنجومەنی نوێنەران لە مانگی نۆڤامبر لە مەترسیدایە. Lê dîsan reng e encamên van hilbijartinên demê nîvê karîgeriyê bike li ser acendeya karî ya serokî û du salên mayî ji demê serokatiya wî. پاشەڕۆژی سەرۆکایەتیەکەی سەرۆک ترامپ لە هەڵبژاردنەکەی مانگی یانزەدا لە مەترسیدایە، لەبەرئەوەی هەروا دێت ئەو دەبێتە هێزێکی ڕکابەر لە هەڵبژاردنەکەدا. ئێمە کۆماریەکانمان دەوێت لە کۆنگرێس. ئەمڕۆ پارتی دیموکرات بوون بە بارمتەی چەپە قینلەدڵەکان و هەراسانکەرانی تووڕە، ڕادیکاڵە توندڕەوەکان و دژبەرانی گۆڕانکاری و میدیا ساختەکارە هاوپەیمانەکانیان. ترەمپ لە مانگی یانزەدا پشتی بەستووە بە کەسانێک لە کانە خەڵوزەکان لە وێنەی ئەم کرێکارە. من باوەڕم بەو شێوازەیە کە ترامپ باوەڕی پێیەتی. باوەڕم وایە ئەگەر خەڵک دەستبەرداری ئەوە بن چیتر نەبنە بەربەست بۆی، ئەوا ئەو دەتوانێ شتەگەلێکی زۆر گرنگ ئەنجام بدات. ئەو شتی زۆری ئەنجام داوە. This man has got to go. هەروەها ترامپ لە سەروەختی دەسەڵاتیدا دیموکراتەکانی لەسەر کار لابردووە، ئەوانیش سوورن لەسەر ئەوەی کە لە مانگی یانزەدا جارێکی دیکە دەست بگرنەوە بەسەر ئەنجوومەنی نوێنەراندا و بۆ ئەوەی ئەجەندای سەرۆک ترامپ ڕاوەستێنن، لە نێوانیاندا داواکانی ئەو بۆ بڕینی باجی زیاتر و دروستکردنی دیواری سنوورەکان. یەکێک لەوانەی کە دژایەتی ترامپ دەکات سیناتۆر بێرنی ساندرسە. خەڵک هەستاونەتە سەر پێ و بەرەنگاری دەبنەوە و ئەوان پێکەوە دەڕۆن بۆ گۆڕینی وڵاتەکە لە ڕووی سیاسی و ئابوورییەوە. شارەزایەک لە زانکۆی جۆرج واشنتن دەڵێت، دەبێت دیموکراتەکان مێژووێک بخوڵقێنن. کاتێک دەڕوانیتە دیمەنە گشتییەکە، هەڵبژاردنێکی زۆر ئاسایی شێوە دەگرێ. هەروەها لە ڕوانگەی مێژووەوە، ئەو حزبەی کە سەرۆکەکەی لە دەسەڵاتدایە، دەنگی پێویست ناهێنن. تا ڕادەیەک وڵاتەکە ئەم هەڵبژاردنە بە هەڵسەنگاندنی دەسەڵاتی سەرۆک دەبینن. شیکەرەوەیەکی سیاسی دەڵێت کۆنترۆڵکردنی یەک یان هەردوو ئەنجوومەنەکەی کۆنگرێس لەلایەن دیموکراتەکانەوە لە مانگی یانزەدا دەبێتە گیروگرفت بۆ ترامپ. یەکەم، ئیتر چیدیکە کۆمارییەکان یاسا داناڕێژن. دووەم، دیموکراتەکان لە ئەنجوومەنی نوێنەران هەڵدەستن بە سەرۆکایەتیکردنی میکانیزمەکانی چاودێری، ئەمە لە کۆتاییدا یەکێکە لە بەرپرسیاریەتییە بنەڕەتییەکانی کۆنگرێس. هەروەها پشتیوانانی ترامپ بۆ ئەم هەڵبژاردنەی مانگی یانزە وەک ڕاپرسییەک دەیبینن بۆ سەرۆک، هەروەها ڕاوێژکاری پێشووش بە هەمان شێوە دەیبینێت. ئەمە دەنگدانێکی بەرز و نزمە، پێدەچێت وا ڕوون نەبێت، ئەگەر ئێمە ئەنجومەنی نوێنەران بپارێزین، هێشتا بەرنامەکانی سەرۆک ترامپ بەردەوام دەبێت، ئەگەر ئێمە ئەنجومەنی نوێنەرانمان دۆڕان، ئەوکاتە نانسی پێلوسی دەبێتە ئاستەنگ لەبەردەم بەرنامەکەیدا. فرانک نیوپۆ لە دامەزراوەی گاڵۆپ دەڵێت ترامپ بۆتە پرسی سەرەکی بۆ هەردوو پارتەکە بۆ کاتی هەڵبژاردن. لە ڕاستیدا من لەم باوەڕەم کۆمارییەکان بەرزی دەکەنەوە. هەندێک لەوانە دەڵێن دەنگ بە من بدەن، هەوڵێک دەبێت بۆ بە فەرمی تۆمەتبارکردنی ترامپ ئەگەر دیموکراتەکان ببنە زۆرینە لە کۆنگرێسدا. هاوکات دیموکراتەکانیش بە ڕوونی دەڵێن دەنگ بدەن بە ئێمە لەبەر ئەوەی ئێمە دژایەتی ڕێبازەکانی ترامپ دەکەین، کەواتە زۆر ئاشکرایە ئەوە کارەکتەرێکی سەرەکییە لەم هەڵبژاردنەدا. دیموکراتەکان هیواخوازن جارێکی دیکە کورسی پێویست بەدەست بێنن بۆ ئەوەی ببن بە زۆرینە لە ئەنجومەنی نوێنەراندا، هاوکات کۆمارییەکانیش دەخوازن ئەو باڵادەستییە کەمەی کە هەیانە لە ئەنجومەنی پیران لە دەستی نەدەن. وەزیری دەرڤە ئەمریکی مایک پامپیۆ سەردانا ئەفغانستانی ناکا لە گەڕا خوەیا دەرڤە لێ هەوڵێن ئارامکرنا ڤی وەڵاتێ شەڕی وێرانکری لە سەرێ ئەجەندایا سەردانا ویە لە پاکستان و هندستانی. و وەزیری بەرگری جەیمس ماتیس لە هندستان بە پۆمپێیۆ دەپێوێستێ و بە پەیامنیرانەی کە لە سەر فڕۆکەکەیدا بوون لە ڕێگادا بەرەو نیودەلهی وتی هەوڵدانەکان بۆ کۆتاییهێنان بە شەڕی 17 ساڵە بە ڕێبەرایەتی وڵاتە یەکگرتووەکان پەرە دەستێنێ. وەزیری دەرەوەی ئەمریکا مایک پەمپیۆ پێشوازییەکی گەرمی لێکرا لە هندستان، ئەمەش دوابەدوای سەردانێکی کورتی دێت بۆ پاکستان، لە نێوان بوونی ساردی لە پەیوەندی دوولایەنەی لەگەڵ ئیسلام ئاباد، ئەم دووبەرەکییەش لە ئەنجامی ئەو ئیدیعایانەی دەڵێن پاکستان بە نهێنی پشتگیری لە چەکدارانی تاڵیبان دەکات لە ئەفغانستان. پێدەچێت زیندووکردنەوەی پرۆسەی ئاشتی لە ئەفغانستان تەوەری سەرەکی سەردانەکەی پامپیۆ و وەزیری بەرگری جێم ماتس بێت. ئەو کارەی هەموومان دەزانین کە پێویستە بیکەین، هەوڵ بدەین بڕیارێکی ئاشتیخوازیی دەربکەین لە ئەفغانستان. ئەمەش سوودی دەبێت بۆ ئەفغانستان و ولایەتیەکگرتووەکانی ئەمریکا و پاکستانیش. من هیوادارم ئەو بناغەی کە ئەمڕۆ ئێمە دایدەنێین، بارودۆخەکان دەگونجێنین بۆ بەردەوامی و سەرکەوتنی ئەو بڕیارە و ئێمە دەست پێدەکەین و بەرەو پێشەوە هەنگاو دەنێین. سەرەڕای شکستهێنانی چەندین هەوڵ بۆ کۆتاییهێنان بە شەڕ لە ئەفغانستان، هەندێک لە شارەزایان بڕوایان وایە ئێستا دەرفەتێکی باش هەیە بۆ دەستپێکردنی پرۆسەی ئاشتی، ڕوبین ڕەفایل لە ناوەندی ستراتیجی و توێژینەوەی نێودەوڵەتی بە دەنگی ئەمریکای ڕاگەیاند، هاوڵاتیانی ئەفغانستان لەگەڵ ماندووبوون و بێئارامی لە جەنگ و لە تاڵیبان گەورە بوون. لێرەدا نیگەرانییەک هەیە کە ئەفغانستان تووشی شکست ببێت، کە لەوانەیە ببێت بە سوریایەکی تر، لەبەر ئەوە بەڕاستی بایەخدان بە تێڕوانین و بۆچوونی هەموو لایەنە پەیوەندیدارەکان، وابزانم هەلێک هەیە لەگەڵ حکومەتی نوێ لە پاکستان، ئەوە بواریان دەبێت جارێکی تر بیر لە ستراتیجیەتی خۆیان بکەنەوە. پەمپیۆ بە پەیامنێرانی ڕاگەیاند، ئەرکەکانی ئاشتەوایی بە باڵیۆزی پێشووی ئەمریکا لە ئەفغانستان زاڵمای خەلیلزاد دەستنیشان کردووە، بە مەبەستی هەوڵی بەهێزکردنی ئاشتی و و ڕەفایل پێشوازی لەو هەنگاوە کرد. ئەم دەستنیشانکردنە دەریدەخات کە ولایتەیەکگرتووەکانی ئەمریکا جدی دەبێت لەوەی کە پێویستە ڕێرەوێکی سیاسی بگیرێتە بەر کە کەسانێکی دیبلۆمات و خاوەن ئەزموون نوێنەرایەتی ئەمریکا بکەن بۆ ئەو مەبەستە. من پێموایە باڵیۆز خەلیلزاد هەلێکی لەبەردەمایە دەبێت بۆ ئەوەی وتووێژ لەگەڵ هەموو لایەنەکانی پەیوەندیدارەکان بکات نەک تەنها لە ئەفغانستان بەڵکو لەگەڵ لایەنە سەرەکیەکانی ناوچەکەش تاوەکو هەوڵ بدرێت زەمینەیەکی هاوبەش بدۆزنەوە هەنگاو بەرەو پێشەوە بنێن. وا چاوەڕوان دەکرێت هەردوو لە وەزیران پەمپیۆ و ماتس فشار بخەنە سەر هندستان بۆ دەستەبەرکردنی هاوکارییە ئابوورییەکان بۆ ئەفغانستان و پەرە بە هەوڵەکانیان بدەن بۆ بەرقەراربوونی ئاشتی لە ناوچەکەدا. ماوەی چەند ڕۆژێکە لە شاری بەسرە لە باشووری عێراق خۆپیشاندان و بێزاری دەربڕین بەردەوامە و لە دەرەنجام زیانی لێکەوتووەتەوە چ لە مردن و یاخۆ برینداربوون و چەندین شوێنیش ئاگریان گردووە کە لەم ڕاپۆرتەی پەیامنێری بەشی کوردی دەنگی ئەمریکا دەیبینین. چەند ڕۆژێکە خۆپیشاندانە جەماوەرییەکانی پارێزگای بەسڕە لە باشوور عێراق دەستی پێکرد کە داوای سەرەکیان دابینکردنی ئاو و کارەبا و هەڵی کارکردنە، لە سەرووشیان ئاوی خواردنەوەیە، ئەمە ئاوی بەسڕەیە کە ئاژەڵیش گەر لێی بخوا تووشی ژەهراوی دەبێ. سەبارەت بە پیسبوونی ئەم ئاوە، 90 لە سەدای هۆکارەکەی ئەنجومەنی پارێزگا و پارێزگارە، چونکە کە لوولەی ئاوەڕۆی ناوچەی تەمیمیان دروست کرد، ناوەڕۆکەکەیان هێنایە سەر ڕووبارەکە. ئەها ئەوەی کە دەیبینیت هەمووی ئاوی زێرابە، ئەمە لە سەردەمی سەدام حسێنی ستەمکار نەبوو، بەڵام ئەنجومەنەکانی پارێزگا و پارێزگار کردیان و هیچ لێپرسینەوەیەک و چاودێریکردنێک نییە و هەموویان سوودمەندن و هەمووشیان حزبەکانن. بەهۆی پشتگوێخستنی داواکارییەکانی بەسڕە، جەماوەرانی ئەم پارێزگایە ئاگریان لە باڵەخانەی فەرمانگەی حکوومییەکان و نووسینگەی حزبییەکان بەردا، هۆکارەکەشی وەک خۆیان دەڵێن گەندەڵی بەرپرس و پارتە سیاسییەکانە و بەپێی ئەو ئامارەی کە چەند ڕۆژێکە ڕووماڵی دەکەین 22 باڵەخانەی حزبی حکوومی سووتێنراون. البطش الحزبی فی البصرە وکثرە السلطە. زۆرداری حزبی لە بەسرە و زۆری دەسەڵاتی حزبی لە بەسرە بوونەتە هۆی دروستبوونی بەربەستێک لە نێوان حکوومەت و گەل و نەبوونی متمانەی گەل بە حکوومەت وەهای کرد فشارێکی دەروونی دروست بێت و لە ئەنجامی ئەو بۆشاییە ئاسایشیەی دروست بووە هۆی کشانەوەی حکوومەت لە جادەکان خۆپیشاندەران هەستان بە سووتاندنی بارەگای حزبەکان. کاردانەوەی ناڕەزایی جەماوەرانی بەسڕە گەیشتە ئەو ئاستەی کە سەرۆک هۆزەکانی ئەم شارە ڕادەگەینن ئیتر پێویستیان بە پارتە سیاسیەکان و دەستێوەردانی وڵاتی دەرەکی نەماوە. سەبارەت بە حکومەتەکەمان هیچ توانای بەرامبەر ئێران نییە، داخوازیەکانی ئێران جێبەجێ دەکات، بەڵام لەگەڵ بەسرە حکومەتی خۆجێی و حکومەتی ناوەندی هێز و بازوی خۆیان بەسەر خەڵکی بەسرە نیشان دەدەن، داخوازیەکانی خەڵکی بەسرە جێبەجێ ناکەن، لەگەڵ ئەوەشدا لەگەڵ ئەوەشدا حیزبەکان بەسرەیان وێران کرد، ئێران بەسرەی وێران کرد و حیزبەکان بەسرەیان بە تەواوەتی کاول کرد. خۆپیشاندانەکان بەردەوامن و میلیشیاتە حزبییەکانیش بەردەوام ڕووبەڕووی خۆپیشاندەران دەبن و بەپێی ئەو ئامارەی کە وەزارەتی تەندروستی ڕایگەیاندووە لە ئەنجامی ڕووبەڕووبوونەوەی خۆپیشاندەران حەوت هاوڵاتی گیانیان لەدەستداوە و پەنجای تریش بە سەختی بریندار بوون. هناک ایادی خفیە. دەستی شاراوە هەن بەڵام نازانین کێن. پێویستە لەسەر حکومەت و دامودەزگا ئاسایشەکانی ئەو ڕاستییە بۆ هاوڵاتیان ئاشکرا بکەن. پاش ڕووماڵکردنی خۆپیشاندانەکانی ئەم دوایە، جەماوەرانی بەسڕە دەڵێن، ئێمە لە داواکارییەکانمان خۆش نابین و دەبێ حکومەتی عێراقیش پابەندی بەڵێنەکانی بێ بۆ ئەوەی بە ئاسوودەیی بژین. لە بەسڕەوە نزار عەبدوڵا، دەنگی ئەمەریکا. خانەقین شارێکە بەوە ناسراوە کە هەر لە کۆنەوە یارستان یان کاکەیی، موسڵمان، جوو و کرستیان تێدا ژیاوە و تا ئیستاش گۆڕستانی جووەکان، گۆڕی سەربازانی پۆڵۆنی لە دەمی شەڕی جیهانی و کەلیساکەی بەشێکن لە هەرە شوێنەوارەکانی شارەکەدا. مریەم ئیسحاق تەنها کریستیانێکە کە لە شاری خانەقین ماوەتەوە. سەردەمانێک کریستیانێکی زۆر لە شارەکەدا هەبوو، بەڵام بەهۆی ترس لە دەمی شەڕی ئیران و ئێراقدا زۆریان شارەکەیان بەجێهێشت. کەلیسای کریستیانەکان لە گەڕەکی پاشا کوپری لە ساڵی 1950 لە سەردەمی پاپای دوانزە دروستکراوە. هێشتا لە شوێنی خۆی لەسەر جوگەڵە ئاوێک ماوەتەوە، بەڵام بەداخەوە پشتگوێ خراوە و چاوەڕێی دروستکردنەوەی دەکرێ نەک ڕوخانی وەکو سینەما هەرە هەرە کۆنەکەی. مەریەم ئیسحاق تەنها مەسیحییە کە لە شاری خانەقین ماوەتەوە، لە کاتێکدا تا کۆتایی ساڵانی هەشتاکانی سەدەی ڕابردوو قەزاکە ژمارەیەکی زۆر باوەڕداری مەسیحی تێدابوو. مەریەم هەرچەندە هاوسەری پیاوێکی موسوڵمانە و کوڕێکی لێی هەیە، هەر ئەوەش لە خانەقین هێشتوویەتیەوە، بەڵام تەنیاییەکەی نەبووەتە هۆی پاشەکشە پێکردنی لە باوەڕەکەی. لە ساڵ شەسەگان مەسیحی بی لە خانەقین. لە سەدی سەد خانەقین مەسیحی بی لە شەریکە بی تا ساڵ 80 حەربەگەی عێراق و ئیران بی تەقریبەن 84 85 دەرچوین نەمەندن لە خانەقین بەس خۆم تەنیا مەسیحی مەندمە لە خانەقین. تا کۆتایی ساڵانی هەشتاکانی سەدەی ڕابردوو ژمارەیەکی زۆر لە مەسیحیەکان لە خانەقین و دەوروبەری دەژیان، بەڵام جەنگی ئێران-عێراق کۆچی بەکۆمەڵی بە مەسیحیەکان کرد و کڵێساکەیان کە لە ساڵی 1950 دامەزراوە بێناز کرد. ئەوسا مەسیحیەگان لەیلا و عیلاقات داشتیم وەگەردیان گشتیان چوین بۆ خارج تەلیفۆنات بێ بین ئێمە ئیسە گشتیان مردن نەمەندن کەس عیلاقاتم بڕیاس و لەیلا خۆم تەنیا مەسیحیم و کەس نییە مساعدم بکات ئەگە وەها بووت منیش نامێنەمەیلا. ڕووداوە سیاسییەکانی سەدەی ڕابردوو تەنها گۆڕینی دیموگرافیایان بەدوای خۆیدا نەهێنا، بەڵکو بووە هۆی توانەوە و لاوازکردنی کەمایەتییە ئایینیەکانیش. ئەم ناوچەیە کە ناوچەی زەنگابادی سەر بە قەزای کفری گەرمیانە، لە ساڵانی چلەکانی سەدەی ڕابردوو ژمارەیەکی زۆر یەهودی تێدا بووە، بەڵام دروستبوونی دەوڵەتی ئیسرائیل وایکرد بە کۆمەڵ ناوچەکە جێبهێڵن، دوای خۆیان تەنها سێ ژنیان لەم ناوچەیە جێهێشتووە، ئەوانیش هاوسەرگیریان لەگەڵ پیاوانی موسڵماندا کردووە، کە دکتۆر سەروەر یەکێکە لە نەوەی ژنە یەهودیەکان. دادام بە حوکمی ئەوەی ئیسلامەوە بوو و هاتە ناو ئەم دینی ئیسلامەوە تۆزێک متحفظ بوو زۆر جار تەکلیفمان لێ کرد بە یاودیانە قسەمان بۆ بکە نەیەکرد ئەیوت نا گوناحە و نازانم چی ئەوانە بە حوکمی منی زۆر خۆشەویست من تقریبا لە دوای باوکم و مامە من کوڕە گەورەی ماڵەکە بووم شتی بۆ من باسە کرد کەم تا زۆر باسی براکانی کرد باسی خوشکانی کرد باسی خۆی کرد هەر کاتێ دڵی تەنگ بووە بیریانی بکردایە ئەچوە ژوورێک و دەرگاکەی داخست و ئەگریا من ئەو پرسیارم لێکرد دادە بۆ ئەگریای وتی وەڵا بۆ تەنیایەکەی خۆم یعنی عاتفەی بوو بەرامبەریان زۆر بەڵام دینەکە زاڵ بوو بەسەریا. گەر سەدەی ڕابردوو سەدەی سڕینەوەی کەمایەتیە ئاینیەکانی وەکو مەسیحی و یەهودی بێت لە ناوچە کێشەلەسەرەکان، ئەوا لە ئێستادا خەریکە مێژوو خۆی دووبارە دەکاتەوە، بەتایبەت لەلایەن هێزە توندڕەوەکانەوە هەوڵی دەرکردنی کوردە کاکەییەکان لە باشووری کەرکوک و سڕینەوەیان دەدرێت. جاران ئەلیرە عارەب هەر نەبوو لە ساڵی هەفتاکان و عارەبیان هاوردە ئێرە و ئێستا یەواش یەواش بەرە بەرە بوون بە دوژمنمان و بەرە بەرە بوون بە ئەیانەوێ بوونە شەریک مڵکمان ئەیانەوێ دەرمان کەن ئەلەیراکە ئینجا ئەمە ناوێ ئێمە وەکو عەشرەتی کاکەیی داواکارین داواکارین حکومەت دەوڵەتەکانی تریش سەیری ئەم وەزعەی ئێمە بکا ئێمە با با نەفەوتێین. ژیان لە ناوچە پڕ لە کێشمەکێشەکانی عێراق بۆ کەمایەتییە ئاینییەکان ئاسان نییە، بەو پێیەی چاوی گروپە مەزهەبی و توندڕەوەکانیان لەسەرە. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، کەرکوک. هێشتا پڕانیا کریستیانên Mûsilê nevegeriyane malên xwe. Lê ew kitkitên ku vegeriyan jî dibêjin nebûna xizmetên giştî û bêkarî rêgirin li pêş vegeriyana vî pêkhatê kevnarê bajar. Krîstiyanên deşta Mûsilê û bajarê Mûsilê beşekê wan ta nûke nevegeriyayne ser cih û warên xwe. Ew ên vegeriyay dibêjin ji ber nebûna xizmetgozariyan û nebûna derfetên karî zorbey mesîhiyên Mûsilê nevegeriyayne. Bi tenê beşek ji deverdariya Hemdaniyê û Bertilla û Bazwayê ku dikevîte rojhelatê deşta Mûsilê vegeriyayne ser cih û warên xwe. Belê di rewşeka gelek xirab de jiyana xwe diborînin. Nûke gelek ji xelkê me aware ne, li Bexda, Hewlêr û Eynkawa û gelek deverên dî. Em dixwazîn ew vegerine ve deverên mesîhiyan. Lê derfetên karî kêm in û taybet nûke pêdivî wextî heye heta ku weke berê lê bihêtin. Û kar li vêreyê kêm e lewma bizava aborî ya lawaz e. Her wesa Kiristiyanên deşta Mosilê sedema nevegeriyana xelkî bo ser malên xwe vedigerîne wê çendê ku zorbey Mesîhiyên deşta Mosilê xaniyên wan hatine sotin û wêrankirin, lewma neçar in nevegerine ser cih û warên xwe. Ew ê mala wî kabil bû dê çawa nêştecê bît. Ew ê xanî nîne, pêdivî hikûmet qerebû biket da ku malên xwe avedan bikin û vegerên. Hawlatî pêdivî bi çi ye? Pêdivî bi xanî heye da ku jiyana xwe biborînît. Erê hawlatiyên qereqewşê aram in, li Hewlêrê kiriye xanî diden û xercên malê û bêkar in. Eger mala wî ava bît dê vegerêt. Belê noke hawlatiyê bêkar e û şiyan nînin xaniyên xwe ava ket. Neçar e aware bît. Niha em bêjinê werin vegerin û xaniyên wan kavilkirî ne, dê çawa hên? Eve Mosila kevne serê cada Faroq nêzîk Kenîset Sae ku Kenîset Sae êk ji navûdengtirîn kenîse ye li ser astê Iraqê. Berî hatina çekdarên daiş bo ser bajarê Mosilê bi sedan xêzanên mesîhiyan li evî taxî jiyana xwe diborandin. Belê niha û piştî nemana çekdarên daiş Li sinorê Mosila kevn yek xêzana mesîhî jiyana xwe tê de naborînît. Kawa Umer Dengê Emrîka, Mosil. مۆزیکڤانی نابینای کورد دڵان داری هیچ شتێک نییە کە ڕێگا لە خەونەکانی بگرێ. ئەو دەڵێ من دەتوانم هەموو شتێک لە ڕێگای موزیکەوە ببینم. ئەمە داستانی لاوێکی بەهرەمەندی کوردە. دڵان لەداکبووی شاری حەسەکەیە لە ناوچەی کوردی سووریا، هەر لەدایکبوونەوە بە کوێری هاتووەتە جیهان. لە دەمی شەڕی سووریا خانەوادەکەی هەڵاتنە کوردستانی عێراق و لە ساڵی 2016 وە لە شاری سان دیێگو لە ئیالەتی کالیفۆرنیا وەکوو پەنابەر دەژی. دلان شەش حەفت ساڵی بوو دەما دەست bi stran û muzîkê kirî û ew li deh alavên muzîkê dijene, bi kurdî, bi erebî û bi îngilîzî jî strana dibêje. Lê maleke sade kurekî Kurdê Rojava rê nedaye kurbûna çavê xwe ku jiyana wî di tariyê dibihêle. Bi dengê xwe zelal û jinandina deh amûrên muzîkê ew jiyana xwe ronî dike. Eger dinya li ba koran tarî ye lê li ba vî kurî hîna jî ronahî ye. Ev e çîroka Dilan Darî xortê 17 salî ku ji dayikbûna xwe ve kor hatiye dinyayê lê bi hêz û hestên xwe ev tarîk ronak û rengîn kiriye. Li San Diego wîlayeta Kalîforniya li bajarê El Cajon Dilan û malbata xwe ji sal û nîvekê ve wekû penaber li wir dijîn piştî ku bajarê xwe Hesekê li Sûriye berdan ji ber şerê Sûriye û çend salan li Herêma Kurdistanê di kampê penaberiyê de man, berê xwe dan Amerîka bi hêviyeke mezin ku kurê wan careke din roniyê bibîne. Dilan çi yanî dilan mana dil e. Dil yanî di dilê min hemû çî cê dixwaz dilan. Bi taybetî ev jî çavê wî ev yek û a di dua Musîka wî ye. Di vê mala biçûk û teng de ev malbata ji heft kesan tê de dijîn. Lê bi dilê xwe yê fireh û nazik zora astengiya rasteqîna vê jiyanê dibin û hewl didin ku alîkariya dilan bikin ta ku jiyaneke normal wekû xwişk û birayê xwe bijî. Yani nedişin bihesin û mumeyez li ser birê xwe wan. Wek wan dihesiband yanî. Îhtîmama yarê bêtir û jêr lazim in û ji xeyrî wî bêtir. Hem jî dixwazim çavê emelî bi rehet be berî hemû tiştî. Hema dixwazim textorê wilo jê hatî bin. Ji zaroktiya xwe ve Dilan diyar kir ku. Ew hestyarî muzîkê ye û zû zû peledarî amûrê muzîkê bû ta roja îro jî ew dilxweşî li cem wî hîna heye. Dora teqrîben temenê min bû çar sal. Min strand got destê xwe dileqandin wek ino kî va nas kiribe ez dixwazim ino li tiştekî xim ew li aletekî musîqe xim. Destpêka Dilan li ser tembûrê bû. Bo dema temenê wî çar pênc salî bû kalkê wî jê re tembûreke biçûk kirî û ji wê demê ta roja îro bûye evîndarê vê amûrê û di riya wê re hestê xwe tîne ziman û li dinyayê temaşe dike. Xwedê dikaribe muzîk jiyana min e. Muzîk yanî ji derve ez ez yanî ji derve ez yanî bîr bûme el muzîkê dixim. Jiyana Dilan û malbata wî li Amerîka nû ye, ji ber wê jî min xwest ji nêzîk ve nas bikim ka çawa ew vê jiyanê dijîn û ji aliyê Dilan ve jî çawa kare alîkariya vê malbatê bike û dilxweşiyê ne tenê bid malbata xwe lê belê der û berê xwe jî. Gelek bi min xweş e, min Rojava tê bîra min, gelek xelkê min yê berê, hevalê min, gelek tişt tên bîra min. Wexta ez li vê pêlê avê, li dengê pêlê avê guhdar dikim, gelek tiştên kevn tên bîra min, malbata min li Rojava gelek li bi min xweş e. Erê dilan bi çavê xwe nabîne, lê belê bi gewd û dilê xwe her tiştên derdora xwe hest û nas dike. Ji ber wê jî çi amîreke muzîkê dikeve nav destê wî de, ew vejîn dike û awazên tenik û nazik jê dertîne. Dilbavan dilberên sorgul weke bilbil dikim meylê Dilbavan dilberên sorgul weke bilbil dikim meylê Seher giha û dinalim ez eman leylê eman leylê Seher giha û dinalim ez eman leylê eman leylê aman leylê felek heylê aman leylê felek heylê. Di nava sal û nîvekê de Dilan mamostayê xwe di dibistanê de matmayî kiriye. Bê behreya xwe ya bêhempa û jêhatîbûna xwe bi taybetî mamostayê wî yê muzîkê. I got a message from the office telling me that we were getting a student. Ji berî sal û nîvekê ofîsa me ji min xwest ez dersên piyano bidim şagirtekî ku bi îngilîzî nizane û çi carî neçûye dibistanê û kor e. Ji min re zehmet bû. Lê dema ew hat, ji roja yekê ve ez matmatî mam bi behreya wî û zîrekbûna wî ya bêhempa. Ev behre bi mirov re dixuliqe, nayê çêkirin. Ez dibêjim wê paşeroja wî li Amerîka gelekî baş be. Wekî dinê jî Dilan ne tenê di muzîkê de jêhatî ye, lê belê di beşên din jî ew jêhatîbûna xwe diyar dide. Wekû penaberekî kurdê sûrî çîroka xwe bi şagirt û mamostayên xwe parve dike û ew sûdê ji vê çîrokê werdigirin. Dilan's been here for over a year and he's making a significant impact. Pitir ji salekê li vir e. Ewî bandoreka giring li ser xwendevanan di Wanê de heye. Nimûneka pir baş e. Ez gelek hêbetî dibim digel pêşveçûnên ew dikit. Her wisa dikarit xwendina nabînaya bixwênit û têgihiştineka zora baş ya zimanê îngilîzî heye. Zor balkêş e, Dilan xwendivanekî bê nimûne ye. Bi hêviyên mezin Dilan û malbata xwe xewna xwe li Amerîka ava dikin. Beşdarî vê jiyanê dibin. Ji ber wê jî Dilan fêrî zimanê îngilîzî dibe. Gol kêleka kurdî û erebî êdî ew bi zimanê îngilîzî jî strana dibêje. Û kî zane bê ka wê sibe rojê bi çi zimanekî din strana bêje. Well I've heard there was a secret chord that David played and that pleased the Lord But you don't really care for music do ya? That I seen your flag on Marble Arch And love is not a victory march It's a cold and it's a broken hallelujah. Ji bajarê Hisiça ta El Kehon çîrokên xemgîn di çavê dilan de yê bê ronî hatine ristandin û di dilê wî de dibin awaz û stran û li ezmana ber bi bê dikevin. Dilan tîne ber çava ku ti hêz nikare xewna mirov bikuje. Ew herdem li pêşiya xwe dinere ji bo paşerojeke hêja layiqî behre û zîrekbûna vî hunermendê gênc. Luqman Ehmed, Dengê Amerîka. هونەرمەندی ناوبانگی ئەمەریکایی بێرت ڕێنۆڵد کە تەمەنی هونەری فرەتر لە نیوە سەدەیەکدایە، بەداخەوە لە ڕۆژی پێنجشەممە لە شاری جوبیتەر لە ئیالەتی فلۆریدا لە تەمەنی 82 ساڵیدا لەم جیهانە ماڵاوایی کرد. بێرت ڕێنۆڵد کە بە سیمێڵەکەی قیت و قۆزی و کۆڵکۆن ناسرابوو، ئەستیرەی دیاری هۆڵیودی ساڵانی هەفتاکاندا بوو. ڕێناڵد خەڵاتی ئێمێ بردەوە بۆ شۆی کۆمیدی تەلەڤزیۆنی ئیڤنینگ شەید. جێوی بەهەشت بە و تەڤایا هونەرمەندێن کو خزمەتا گەلێن خوە کری جانی. بەلی مخابن. ڤێ چەندێ ژی ئەم تین دمەهیا. کورد کونەکشن هەتا ڕۆژا سێشەم هەر شاد و بەختەوەر بن و خودا حافیز. لای منیشەوە بمێنە خۆش شاد و سەرفراز بن.